پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام لە حەدیسی بوخاریە ئەفەرمێ تعس عبد الدینار وعبد الدرهم وعبد الخمیصە إن أعطي رضي وإن لم يعط سخط تعس وانتكس وإذا شيك فلا انتفش. ئەفەرمێ ڕەنجەڕۆ بێ، جا بزانن پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام ئەو دوعای لێ بکا، ڕەنجەڕۆ بێ عەبدی دینار، ڕەنجەڕۆ بێ کۆیلەی درهەم، ڕەنجەڕۆ بێ عەبدی چاوچنۆکی، کە ئەیدەنێ ڕازی ئەبێ، کە نەیدەنێ تووڕە ئەبێ و ڕق هەڵەگرێ، یاخوا ڕەنجەڕۆ بێ و داماو بێ. پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام بە عەبدی درهەم و عەبدی پارە و سەروەت و سامانەکان ئاوا فەرمێ، یاخوا ڕەنجەڕۆ بێ. کە ئەیدەنێ پێی ڕازیە، کە نایدەنێ ڕق هەڵەگرێ و تووڕە ئەبێ و ئەیەوێ ئینتیقام بکات و لە کاتێکا پارە پارەی بەیتولمالە. ئازیزانی من، خۆشەویستی دونیا، لاوازی ئیمان، دەوروبەری خراپ هەمووی کاریگەریان هەیە لەسەر شلگیریمان، لەسەر دینداری عەوامانە، لەسەر کزبوونی دینمان، لەسەر هاتنە خوارەوەی پلەکانی تەقواکاریمان کە ئەبوایە سەرووتر کەوین پیایانە.